بڕیار بوون کۆتایی مانجی سێ بکراباوە، بەڵام دیزینی ناو جزرە وەسەتەکانی با بڵێم لەبەرەوەی سەوزاییەکی زۆر زۆری تێدایە، گوڵ و گوڵزارێک و زۆر زۆری تێدات بزە بە دیزینێکی زۆر زۆر جوان ئەنجام دراوە. بۆیە لە کاتی ناشنی بارانەکان ڕێگر بوون لەوەی کە ئەو کارە ئەنجام بدرێ، بەڵام خۆم سەردانی پرۆژەکەم کردووە. دەتوانم بلێم لە هەفتەی داهاتوو ئەگەر هیچ شتێکگە با بڵم کەش و هەوا لە بار بێتن، دوانەکەوێ لە ئەنجامدانی بەشە سەوزایەکەی و حدایقەکانی دەتوانم لەم هەفتەی داهاتوو تا دە ڕۆژی داهاتوو دەکەوێتە خزمەتی هەوڵان.